أرى ما لا ترون، ئەوەی من دەیبینم ئێوە نایبینن، وأسمع ما لا تسمعون، ئەوەی من دەیبیسم ئێوە نایبیسن. أطت السماء وحق لها أن تئط، ئاسمان نکەی دێ، ناحەقیشی نییە نکەی دێ، بارەکەی زۆر قورسە. ما فيها موضع أربع أصابع إلا وملك ساجد لله، شوێنی چوار پەنجە نییە لەو ئاسمانە دەیبینن، واللە ئیلا فریشتەیەک لە سوجدەیە بۆ خوا. والله لو تعلمون ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا، واللهی ئەوە بزانن من دەیزانم زۆر دەگریان و کەم پێدەکەنین. وما تلذذتم بالنساء على الفرش، وە لەززەتتان لە ئافرەتان نەدەبینی لەسەر جێگایە. ولخرجتم الى الصعودات تجأرون الى الله، وە لە دەرەچوونە سەر ڕێگاکان ئەوسا دەکوڕوزانەوە لە خوا و دەپاڕانەوە و دوعاتان دەکرد.